کەس دادەنێن بۆ پەڕینەوەی ئەو منداڵە، چونکە ئەو بە خەیاڵ دەڕوا لەو تەمەنانە. ئینجا تەمەنی منداڵ لە 3 ساڵیەوە بۆ 5 ساڵ ئەدەبیاتی خۆی هەیە، بەڵام منداڵ نەخوێندەوارە، دەبێت تۆ بۆی بخوێنیەوە، وێنەکانی مانای منداڵەکە بێ. ئەگەر شعر دایکی خوشکەکی هەیە، دەڵێ خوشکەکەم تاتی تاتی بۆ لای من بەخێر هاتی، ئەو قاچە بچکۆلانە پێڵاوە. بەڵام دەکرێ وەزارەتی پەروەردە بیر لەوە بکاتەوە بابەتی خوێندنەوە بکات بە کەلتوور بکرێتە. ی منی خستە ڕوو مامۆستا مەجید زۆر سوپاسی دەکەم دیارە منداڵ لە تەمەنی. سڵاوتان لێبێت، زۆر سپاس بۆ ئامادەبوونتان. ئەمڕۆ مەراسیمی ناساندن و بڵاوکردنەوەی نوێترین بەرهەمی پەروەردەییم بوو بە ناونیشانی گەنجینەی منداڵان، کە بەرهەمێکە تایبەتە بە دنیای منداڵان و چیڕۆکی منداڵان. جێگەی خۆشحاڵیە کە بەڵێ هۆکارێک، یەکێک لەو هۆکارانە ئەوەیە کە لە خۆم بەهرەکەم لە خۆمدا بەدی کردیە و ویستم پەرەی پێ بدەم و ئەو بەهرەیە نەمرێت، لەبەر ئەوەی بە ئەرکی خۆم زانی، چونکە وەکو ئەرکەکی ئینسانی پێویستە کە کاتێک بەهرەیەکمان هەبێت ئەو بەهرەیەمان نەشارینەوە و دەری بخەین و خزمەتی وڵات و کۆمەڵگاکەمانی پێ بکەین. منیش کە زانیم ئەو بەهرەیەم هەیە، نەمویست بەهرەکەی خۆم بشارمەوە و پەرەم بە خۆمدا. زۆر گرینگە کە دایکان و باوکان پەرە بە خوێندنەوە بدەن لە لای منداڵەکانیان و شەوانە لە تەمەنی 2 ساڵیەوە، دەتوانم بڵێم لە ساڵ و نیوەچیش، گوێی منداڵەکانیان ئاشنا بکەن بە وشە و دەستەواژەی جوانی ناو چیڕۆکەکان کە گونجاو بێت و سادە بێت، منداڵ بتوانێت لێی تێبگا. بەڕاستی زۆر زۆر گرینگە کە دایک و باوکان پەرەی پێ بدەن و هەوڵ بدەن لە لای منداڵەکانیان کتێب خۆشەویست بکەن، بە تایبەتی کتێبە پەروەردەیەکانیان بۆ بکڕن، ئەوانەی کە وێنەی ڕەنگاوڕەنگ و جوان تێدایە تایبەت بە دنیای منداڵان. پەروەردەی منداڵ گرینگە، لەبەر ئەوەی ئێمە لە داهاتوو هەر ئەو منداڵەیە گەورە دەبێت و دەیخەینە ناو کۆمەڵگاکەمانەوە کە دەبێتە تاکێک لە تاکەکانی ئەو کۆمەڵگایە. بەداخەوە ئێستا هەموو ئەو ڕووداوە نەخوازراوانەی کە لە کۆمەڵگاکەوە ڕوودەدات و ڕۆژانە لە ڕاگەیاندنەکان دەبینین، هۆکارەکەی ئەوەیە کە پەروەردەیەکی نادروست کراون، قوربانی دەستی پەروەردەیەکی نادروستن، کە ئەوەش لەوانەیە هۆکارەکەی ئەوە بێت کە دایک و باوکەکە لە سەردەمی ڕابردوودا ژیانێکی وایان هەبوو، پەروەردەیەکی وایان هەبوو کە تەنها بەوە ڕاگەیشتون ئیش و کاری کشت و کاڵ و ئەو بابەتانە بکەن، یاخود دنیاکە جۆرێکی تر بووە بەراورد بە ئێستا. لەبەر ئەوەی ئێستا سەردەمەکە گۆڕاوە، پێویستە دایک و باوکانیش بگۆڕێن لەگەڵ سەردەمەکە، هەوڵ بدەن خۆیان بەرەو پێش بن لە ڕووی پەروەردەیەوە، بۆی بتوانن کاریگەریە باشیان هەبێت لەسەر منداڵەکانیان، نەوەیەکی گونجاو و پەروەردەکراوی دروست ئاراستەی کۆمەڵگاکەمان بکەن. خوێندنەوە لە لای منداڵان جگە لەوەی کە لە ڕووی پەروەردەیەوە گرنگە، لە ڕووی پەرەپێدانی لایەنی هزری و زانیاری منداڵ گرنگە، لە ڕووی پەرەپێدانی لایەنی دروستی دەروونیەوە گرنگە، کە ئەو منداڵە وای لێدێ ئەو گریانی لە ناخیدا هەیە دەکرێتەوە و پەرە بە خۆی دەدات. هەروەها دەبێتە هۆی ئەوەی کە ئەو منداڵە لە ڕووی زمانەوانیەوە لایەنی زمانەوانی دەوڵەمەند بێت و بتوانێت بە ئاخاوتنەکانی دروست و پەروەردەیی بن و پڕ لە ئەتەکیەت بن. خۆشحاڵیەوە پرۆژەم لە بەدەستە کتێبەکی پەروەردەیی بڵاو بکەمەوە بە شێوەی ڕێنمایی بۆ دایکان و باوکان و مامۆستایان. ئینشاءاللە لە ئایندە کارم لەسەر کردو و بەردەوام لە کارکردن لەسەری بڵاوی دەکەمەوە. بەی زۆری منداڵەکان لە ناو ناوەندەکانی خوێندن، ئەوەی ئەمن دەیبینم، لەگەر ئەوەش کە لەوانەیە منداڵێکی زۆر بەتوانابی لە هەموو بوارەکان، بەڵام گۆشەگیر بوو، ئەوە مشکلەیەکی زۆر گەورە دەبی، چەند پێشکەوتوو بووی لە هەر بوارێک کە. کارگێڕی ناوەندەکانی خوێندن، مامۆستا ئازیزەکان دەکەم کە بەڕاستی ڕانەوەستاون، ئەوەی لە توانایاندا هەیە.